سلاوتانی به برزان لبابتی شدی که فکر کرده به کجای نوا لباس کردن نزور کانی قازان کردن ندراوی کریپتو با کوه مزارک لکنال این فوار حول دین زورترین او بسیاران که یو ای کرد و زورترین او بابتانی که استفاده آن هیا اما حول دین بلایب که اینو بزمانش ساده بتوان استفاده لیب کن لبابتی او روشمانده حول دین او رون بکنو که چون کسی عشنا به با بوارانی که انسان توانی قازان زی لیب کرد ندراوی کریپتو که و تا ایسا یک به یک باسی او بارانه این که توی تریدر بتوانی قازانز لو دراوب کهی لو مزالانه. یکمیان هولد اتوانی با هولد کردنی دراوک یعن توکنیک قازانزه چی باش هولد کردنیش سه بواری هست. اوش یعنی توانی شید کوینه کن او شید کوینه که تازه لیست کرین و بلاو کرین و سرطه برای چی زور کمیان لیب کری دواتر با ماوی چند سال کوازیان لیبینی اگر هاتو کوینه که بایز بو یعن توکنه که بایز بو خالی دوام یعنی هر لحولد کردن او دراوانه که تازه لیست کرین و ازانی پروژه کن یعن بایز دو دراوی چاکن اتوانی برای چی کمیان لیب کری وازی لیبینی با چند ساله خالی سیم یعنی هر لبواری هولد کردن بریتیه لالت کوینه کن دائم آلت کوینه کن زگه لبیت کوین که نرخه که زور برزه لیستاج آلت کوینه کنش گنزاون هنده چیان بو هول کردن و تا زانی کوینه که زور زور باشه پروژه باشی هیا ایکوسیستم که زور باشه اتوانی بود چند سال کول دیب که یو که زور دلنیای نرخه که برزه بیتو هنده که صفت هیا که هول کردن زیای کاتو لبواره کندی که اوانش یان اویا که ماوکی دریجه و تا لسالک زیادره سالک دوان سیان دوام دانا بریتیه لبکاره نانی هر دواله و تا تو اگر هول داری راستقینه هول دا هر دواله تکتبه بوی که او دراوانه کتبه بو ماوشی دریج هول دیم که لسر هر دواله تکا خزنیب که سیم یا بری پاره کم و تا دایم تو اگر دراوی هول دا که و تا اگر تو هول داری راستقینه او هول دا دایم ببرا پاره شی کم او تو کنو دراوانه بکری چوارم اتوانی ایزگه لهر دواله تنده کوالیتی دیگه بکر بینی و کتراست دواله میتماس خالی دوام یان با قازانز کردن لبواری کریپتو بریتیه لکوینو توکنه تازه لیست کراوکان هولد کردنی هر یه چک لو دراوانه دراو تازه لیست کراوکان ابر لسر سیب نمای سره چی به اوش یان سفری زوری لپیش به و تا دراوک به نرخه که زور کم به دوام یان ایکوسیستمی به هزیه به سیم یان صفه چی زور کاره به صفات زیا کراوکانی او دراوانه که تازه لیست کراونو تو بیه هولدرو حزلی قازانزی لبکه او یکا ماوی هولد کردنکان زیکی سالک به دوام بکارنانی اکسچینج یان وال سیم بری پاره کم و تا $100 و کمتر $200 سیم بواریان با قازانز کردن لدراوی کریپتو بریتیه لسواربونی شپولی دمپو پمپ لوانه او رسته تازه بیلاتن که سواربونی شپولی دمپو پمپ چیه او دراوانه ای که وکو شید کوینکانن که دم پیش بهزه کن یعن پمپ پیش بهزه کن یعن آلت کوینکان بعام که دمپو پمپ یعن هیا تو اتوانه استفاده لو دمپو پمپ پمپ که اوش با سواربونی شپولی که صفات زیاک راوکانی ام بوارش بریتیه لوی یکم ابه لکاتی گنزاو دا آگات لپمپکه بیتو هر کاتیک پمپکه دستی پیکر تو لسرطاکانی پمپکه بتوانی لونگ لیب دیو پیش اوی دست بدابزیم کاتو ببیتو دم تو لبازار دوامیان هول دا با سواربون شپولی دم بوپم تایم فریمی بچوک بکر بینی واتا 15 دقیقی یا 15 دقیقی سیمیان لهر دو بارکا اتوانی ایش بکی واتا لسرطای درزبونی پمپکا اتوانی بلونگ استفاده لیب کی واگ که گیشت خالی اخیر یوزانی دم پکا دستی پی کردو اتوانی دوباره بشور داخل بیو لهر دو سروا قازانزی لیب کی شوارم ام دم بوپم پا و سواربون شپولا فرصتی که سنزارک رو ادات و تا زور دوباره نابه توا بلامتو هر کاتی بینید که دم پو پمپه که بو اتوانی آوا استفاده لیب که پینزم یعنی به بو امکارش اکسچینج کن بکر بهینی چوارم یعنی بریتیه لسکالپ کردن لکریپتو بو اوی قازانز بکی سکالپ کردن اویش لسر چوار بنمای رئیسی هول دی لالت کوینکان ایش بکی و تا سکالپ لالت کوینکان بکی دوام تایم فریم بچوک کم بکر بینی سیم برا پاره چی زورتر داخل بکی و تا برا پاره که زورتر بی لسکالپ کار آسانی زیادتر بو که هم زود در سیل بازار و هم قازانز زیادتر بکی چوارم و اخیر سکالپ کردن اوی به پی بنماکانی سکالپ کردن بی که اویش به سن ویدیو چی فرکاری لهد لکنالی اینفو آرت بلاو ما کردو تو اتوانی استفاده لیب که صفات زیاک راوکانی سکالپ کردن با قازانز کردن لبواری کریپتو بریتیا لوی که ابه اکسچینج کن بکار بینی دومیان ابه برا پاره چی زورتر بردست دابه و تا تو نتوانی بسن دولارک سکالپ کیو چاوت لقازانزی زور به سیم یعنی استفاده کردن لتوجمی بازار و تا توجمی بازار اگر بولای سر او بو تو اتوانی لونگ ایش بکی و هر کاتش توجمی بازار بخواره او بو اتوانی لشورت ایش بکی
پنجم بوار بو قازانج کردن لە دراو ئەلیکترۆنیەکان یاخود کریپتۆ بریتیا لە سپۆت ئیش کردن واتە ترید کردن لە بەشی سپۆت ترید کردن و مامەڵە کردن لە بەشی سپۆت ئەتوانی لە هەموو دراوێک یان هەر دراوێک کە لەو ئێکسچێنجی بەکاردێنی هەر دراوێش تێدا بێتوانی ئیش تێدا بکەیت خاڵی دووەمیان ئەتوانی لە دراوە بەهێزەکان ئیش بکەیت واتە مادام من لە بەشی سپۆت ترید بکەم ئەبێت چاوم لەوە بێ کە لە دراوێکی بەهێز کڕین و فرۆشتن بکەم چونکە من لە بەشی سپۆت ئەبێت چاوم لەوە بێ لە خوارەوە بکڕم و لەسەرەوە بیفرۆشمەوە سێم خاڵشیانەوەیە ئەبێ هەمیشە تەوژمی بازاڕ لەبەرچاو بگری واتە ئەگەر تەوژمی بازاڕ بەرەو سەرەوە بوو دائیم ئەبێت چاوت لەوە بێ کە هەر کاتێک تەوژمی بازاڕ بۆ خوارەوە بوو لە بازاڕ دەرچی صفاتە زیاکراوەکانی سپۆت کردن بریتیا لەوەی کە تۆ توانی هەم واڵێت و هەم ئێکسچێنج بەکار بێنی دووەم خاڵیانەوەیە کە بە بڕەپارێکی مامناوەن دەتوانی ئیش تێدا بکەیت واتە ئەگەر چەند سەد دۆلارێک بێت تۆ توانی لە سپۆت ئیش بکەی و قازانجیشی لێ بکەیت سێمیان تایم فرەیمی یەک ڕۆژی بۆ سەرەوە بەکاربێنی واتە تۆ مادەم لە سپۆت ئیشەکەی ئەبێت تایم فرەیمە گەورەکان بەکاربێنی واتە چوار سەعاتی شەش سەعاتی و یەک ڕۆژی بۆ سەرەوە ششم خاڵیان لە قازانجکردن لە بواری کریپتۆ بریتیە لە ماینینگ ماینینگ واتە دروستکردنی دراو یان تۆکن کە ئەو شەریکە یان ئەو گروپە یان ئەو ستافە کە ڕێی پێداوە خەڵک بتوانێت لە شوێنی خۆیەوە ماینی ئەو تۆکن و دراوە بکە ماین واتە دروستکردن ماینینگ هەمیشە لەسەر کۆینەکان و تۆکنەکان ئەکرێ و ماینینگ ئەبێ لەسەر ئەو تۆکنانە بکەی کە باوەڕ پێکراون واتە سکام نی چونکە سکامەرەکان زۆربەی کات و بە ڕێژەیەکی زۆر ماینینگ بەکاردێنن بۆ ئامانجەکانی خۆیان بینی تۆ چەند مانگێک خەریکی ماینینگ کردنی یان دروستکردنی دراو یان تۆکنێکی لەپڕ ئەو دراو تۆکنە بێتە سکام و سکام دەرەچێ سایتەکە داخرێ بۆ ماینینگ کردن هەمیشە بێ لاپتۆپ بەکاربێنی چونکە مۆبایل بەرگەی ماینینگ ناگرێت و ئەگەر ماینینگەکە ڕاستەقینە بێ و هەتا سایتێک یان کۆمپانیاک ماینینگی کردبێتەوە ئەگەر هاتوو بە مۆبایلەکەت خەریکی بوو مۆبایلەکە زۆر گەرمدادێت و لەوانەیە بسووتێ سیفاتە زیاکراوەکانی ماینینگ ئەوەیە بە ڕێژەیەکی زۆر ماینینگ لە کۆمپانیاکان فریە دووەم هەندێک جار ماینینگ ئەکەوێتە سەر چالاکی ڕۆژانەت لەو سایتە یان لەوناو ئەو گروپی ئەو شەریکەیە سێم زۆر ویزرەوەکان و ڕاچشانی پارەکە ئەوەی کە ماینت کردووە تاخیری ئەکەن ئەوەشیان ئەکەوێتەوە سەر شەریکەکان هەندێکیان کە سکامن ماوەیەکی زۆرت بۆ دانێن بۆ ڕاچشانی پارەکە و لە ئاخیریشدا پێشەوەی بڕەپارەکە تەواو بکەیت ئەبینی سایتەکەدا ئاخری پێنجەم و ئەخیریان هەمیشە ماینینگ ئەو بڕە قازانجەی لە ماینینگ بەدەستی دێنی بڕەکەی زۆر کەمە جاروای لە مانگێکدا چەند دۆلارێکە حوتەم بوار بۆ قازانجکردن لە بواری کریپتۆ بریتیە لە ستەیک و لۆن و بۆرۆ ستەیک و لۆن و بۆرۆ هەموو یەکەوێتە بواری قەرزکردن و قەرزپێدان و مامەڵەکردن بە قەرزی شەریکە و بەو شێوەیە هەشتەم خاڵیان بۆ قازانجکردن لە کریپتۆ ئەوەیە لە ڕێگای ڕیفێرەڵی ئەکاونتەکانتانەوە کاوەشیان بەبێ دەستمایە لە خاڵی هەشتەم ئێمە ڤیدۆیەکی فێرکاری تایبەتمان حازر کردووە تەنانەت یەک سەنتیش نەبێ چۆن بتوانی وردە وردە سەرمایە کە دروست بکەیت لە ناو بازاڕی کریپتۆ و ئەوە بوو بە شێوەیەکی گشتی چۆنیەتی قازانجکردن لە ناو دراوی ئەلیکترۆنی هیوادارم ئیستیفادەی هەبێ و ئێوەش وەکو هاوکاری و سەپۆرتکردنێک کە توانن تەنها خاڵێک لەژێری ڤیدیۆکانماندا بنێن و بۆ ئێمەش بەردەوام بێت